بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سورة الفاتحة. باز لە سوورەتی فاتحە لە لاپەڕە 85 دانەری کتێب ڕەحمەتی خوای لێبی پاش ئەوەی باسی ئەعوذ باللەی کرد، باسی بسم اللەی کرد، پاشان دێتە سەر باسی ئەعوذ باللە و پاشان دێتە سەر سوورەتی فاتحە لە نوێژ. اینجا کۆمەڵک ناو لە ناوەکانی سوورەتی فاتحە باس دەکە، لەوانە سەبع المەثانی، یعنی حەفت دووبارە بووەوەکە. مەثانی جەمعی مثەنایە، ئەو شتێک کە زۆر دووبارە دەبیتەوە. دیارە ئەو حەفت ئاەتە زۆر دووبارە بوونەوەیان هەیە لە ئەوەی با بڵێن لە نوێژدا لە ڕۆژانەدا، و یان ئەوە تەیە ماناکانی دووبارە دەبیتەوە، یعنی مانای ئەو حەفت ئاەتە لەوان کەش دێتە جێ. ئەوە سەبع المەثانی لە قورئانێش هاتیە، وشەی با بڵێن سەبع المەثانی. قورئان العظیم دیسان هەر بە ناوەکە لە ناوەکانی فاتحەی. سێم یان ئوم الکتاب، ئوم یعنی کۆکەرەوە، دایک، ئەسڵ، ئەسڵی ئەو شتەی باشە، کۆکەرەوەی هەموو کتابەکانە و کۆکەرەوەی قورئانە. ئوم القورئان دایکی قورئانە، یعنی کۆکەرەوەی قورئانە، ماناکانی تێدا کۆ دەبیتەوە. فاتحة الكتاب دەستپێکەری ئەو قورئانەیە لە سەرەتا و دەستپێکەریتی. وافیە شەشەم ناو، یعنی پڕمانایە. کەنز یعنی وەکو کەنزەکە خوای گەورە بەخشیەتی. شافیە شیفایە. کافیەتون یعنی شتێک کە پڕ بیتن. و ناوەشکەی حەمد تقریبا لە تەفسیری بەیضاوی نزیک پێم وابی 18 ناو دەینیتن لە ناوەکانی سوورەتی فاتحەی، ناوی زۆرە. دانەری کتێبش دەفەرمێ وكثرة الأسماء دليل على عظمة المسمى، زۆری ناوەکان بەڵگەیە لەسەر گەورەیی ئەو شتێک کە ناوی لێندراوە. یعنی ئەوە طبعا قاعدەکە لە زمانی عەرەبی، عفو لە لای عەرەب قاعدەکە هەر شتێک ناوی زۆر بوو بەڵگەیە لەسەر ئەوەی ئەو شتە گەورەیە لێ ئەوەندە ناوە زۆرەی هەیە. وكيف لا، چۆننا وهذه السورة أعظم سورة في كتاب الله تعالى، چۆننا ئەو سوورەتە لە گەورەترین سوورەتەکانی کە لە کتابەکەی خوای پەروەردگارە کە قورئانە، سڕ و مانای زۆری تێدایە کە بەسەر پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دابەزیوە، حیکمەتی زۆری تێدا هەیە. اینجا دانەر دەفەرمێ فلا تصح الصلاة إلا بها، لە درێژە قسەکانی دەفەرمێ نوێژ دروست نابی ئللا بە فاتحە نەبیتن، إلا دەبی فاتحەی تێدابی. فالعبد يكررها كل يوم سبعة مرة، 17 مرة في فرضه فقط. بەس لە نوێژە فەرزەکانی 17 جار دەیخوێنیتن، بەس لە نوێژە فەرزەکانی. کەواتە ئەو گەورەیەی کە بەوەی درا یەکەکە لە ڕوکنەکانی نوێژ فاتحە. اینجا دەفەرمێ ولهذا سنتكلم عن بعض الفضائل هذه المعجزة العظيمة. لێرەوە قسە لەسەر هەندێک لە فەزیلەکان و گەورەیەکانی ئەو سوورەتەی دەکەین کە ئەو معجزە گەورەیەیە ئەو سوورەتە دێن باسی دەکەین. دەفەرمێ ئەو سوورەتە لها فضائل وخصائص عديدة، کۆمەڵێک فەزیلە و گەورەی و تایبەتمەندی زۆری هەیە. دەفەرمی هیچ سوورەتێکی تر هەنچی ئەو فەزائلەکانی جێگیر نەبووە وەکو ئەوەی سوورەتی فاتحە ئەو هەموو فەزائلەی هەیە، ئەو هەموو گەورەیەی هەیە، فەزڵەی هەیە. جا لە فەزڵەکانی دێ یەک یەک باسی دەکاتن. یەکەم فەزڵ یەکەم دەفەرمێ فضيلة الأولى أنها أعظم سورة في القرآن، گەورەترین سوورەتە لە قورئان فاتحة، گەورەترین سوورەتە. ئەمە لێرە باسی ئەوەی ناکەن گەورەترین ئایەت، چونکە لەوەیە بێتە سەر ئەوەی گەورەترین ئایەت زانایان زۆربەی دەفەرمون ئایەت الکورسیە، یان درێژترین سوورەت. درێژترین سوورەت سوورەتی بەقەرەیە. ئەمە باسی ئەوەی دەکەین گەورەترین سوورەت. دەفەرمێ بە حەدیسی صحیح جێگیر بووە کە ئەبوو سەعیدی معلید دەفەرمێتن قال لي رسول الله صلى الله عليه وسلم پێغەمبەر عليه الصلاة والسلام پێی گوتم یعنی بە ئەبو سعیدی گوتیا رسول الله عليه الصلاة والسلام فەرموویەتی ألا أعلمك سورة هي أعظم سورة في القرآن قبل أن تخرج من المسجد فەرمووی ئایا سوڕەتەکت پێ بڵێم گەورەترین سوڕەتی قورئانێ پێش ئەوەی لە مزگەفتێ بچێ دەرێ؟ طبعا ئەبوو سعیدش کە ئەو قسەی لە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام بیستووە دەفەرمێ پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام فأخذ بيدي دەستی گرتبوو کە ئەو قسەی کرد دەرێ فلما أراد أن يخرج من المسجد پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام دەیویست بستە دەرێ لە مزگەوتێ ها فەرمووی پێت دەرێم گەورەترین سوڕەت پێش ئەوەی بچینە دەرێ دەیەوێ بستە دەرێ. ئەبوو سەعید فەرمووی قلت یا رسول الله فەرموو ئەی پێغەمبەری خوا انک قلت ئەتوو فەرمووت گەورەترین سوڕەتت پێ دەرێم فێرت دەکەم. پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام فەرمی نعم بەڵێ. الحمد لله رب العالمين هي سبع المثاني والقرآن العظيم الذي أوتيته. دەفەرمێ بەڵێ ئەوە الحمد لله رب العالمینە لێ بە سوڕەتی الحمد هاتیە الحمد لله رب العالمین واتە سوڕەتی فاتحەیە کە ئەو حەفت دووبارە بۆوەکەی قورئانی گەورەیە کە بۆی هاتووە. کەواتە ئەو حەدیثە بە صریحی و بە صحیحی یعنی زۆر بە ڕاشکاوی و بە ڕاست و دروستیەوە پێمان دەڵێ أن الفاتحة أفضل سور القرآن. فاتحە گەورەترین سوڕەتی قورئانە. هەتا ئەوە لە ئوبەی کوڕی کەعبیش هاوشێوەی ئەوە ڕوویداوە پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام پێی ڕاگەیاندووە. ئەوە یەکێک لە فەزیلەکانی گەورەترین سوڕەتە. دووەمیان الفضيلة الثانية أنه لم ينزل في القرآن ولا في التوراة ولا في الإنجيل مثلها. دانەبەزیوە نە لە قورئان نە لە تەورات نە لە ئینجیل هاوشێوەی سوڕەتی فاتیحە. یعنی سبحان اللە لەناو هەموو قورئان بێجگە فاتیحەی لێ دەربینە هەموو ئەوانی تر تەورات ئینجیل هەر هەموویان بگەڕێ نابینیەوە هاوشێوەی فاتیحە بیتن. بە صحیحی لە حەدیثەکەی کە ئەبوو هورەیڕە و هەروەها ئوبەی کوڕی کەعب دەفەرموون پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی ما أنزل الله تعالى ما أنزل الله تبارك وتعالى في التوراة ولا في الإنجيل مثل أم القرآن وهي سبع المثاني. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی خوای پەروەردگار تبارك وتعالى نە لە تەورات نە لە ئینجیل هاوشێوەی ئوم القورئانی دانەبەزاندووە کە فاتیحەیە. فەرمووی ئەوەیان حەفت دووبارە بووەوەکەیە ئەو حەفتەی کە دووبارە دەبیتەوە. ئینجا ئەوەش قسەی لەسەرەیە ئایا فاتیحە بزەبت حەفت ئایەتە؟ چونکە هەندێک پێیان وایە هەشتە هەندێک پێیان وایە شەشە بە لێکدانی ئایەتەکان. گرینگ ئەوەی کە جمهوری زانایان لەسەرن حەفتە. باش لە حەدیثەکەی ئیبن عەباس سەبارەت بە وتەی خوای پەروەردگار کە دەفەرمێ ولقد آتيناك سبعا من المثاني والقرآن العظيم دەفەرمێ هي أم القرآن. سبع المثاني چییە؟ حەفت ئایەتەکە کە خوای پەروەردگار بە خاص بە پێغەمبەری دایە عەلەیهی سەڵات وەسەلام بەو ئوممەتەی بەخشیە وەکو کەنزێک بەو ئوممەتەی بەخشیە. دەفەرمێ ئەوە أم القرآن فاتحەیە تایبەتی کردێ بە ئومەتی محەممەد عەلەیهی سەڵات وەسەلام وەکو زەخیرەیەک بۆی هەڵگرتوونە پاشان بەوانی داوە. پێش ئومەتی محەممەد عەلەیهی سەڵات وەسەلام خوای پەروەردگار بە هیچ ئومەتێکی پێش ئەو نەداوە، بە هیچ کەسێکی پێش ئومەتی محەممەد عەلەیهی سەڵات وەسەلام نەیداوە. کەواتە گەورەی سوڕەتی فاتیحە. والفضيلة الثالثة لفضيلة سيم أن هذه السورة مختصة بمناجاة الرب تبارك وتعالى. ئەو سوڕەتە تایبەتە بە گفتوگۆکردن لەگەڵ خوای پەروەردگار جل جلاله. ولهذا اختصت الصلاة بها. لەبەر هەندەیە نوێژ تایبەت کراوە بەو سوڕە، یعنی ئەو سوڕەتە تایبەتە بە نوێژ. لە نوێژ ئەتو ئەو سوڕەتەی دەخوێنی لۆ گفتوگۆکردنە لەگەڵ خوای پەروەردگار. هیچ سوڕەتەک گفتوگۆی تێدا نییە مەگەر سوڕەتی فاتحە نەبیتن. یعنی لە حەدیثەکە باس دەکاتن کە سەدەین انشاءاللە باس دەکەین کە خوای پەروەردگار گفتوگۆ لەگەڵ بەندەکەی دەکە لە کاتی سوڕەتی فاتحە. وهي مقسومة بين العبد والرب نصفین لە بەینی بەش کراوە لە بەینی بەندە لەگە اللە جل جلالە لە بۆ دوو بەش فنصفها الاول الثناء علی الرب جل جلالە نیوەی یەکەمیان سەنا و مەدحکردن و وەصفی خوای پەروەردگارە گفتوگۆیە لەگەڵ خوای پەروەردگار نیوەی دووەمیان ويسمع الدعاء العبد بعد الثناء لە پاش ثەنایەکەی مەدح و بەسەر خوای پەروەردگار کاتێک کە مەدحی دەکەی ثەنای دەکەی وەصفی دەکەی لە پاش ئەوە ئەوجا دوعای بەندەکەی دێتن چییە؟ اهدنا الصراط المستقيم لێرە ڕا ئەلێرە ڕا دوعا دەست پێ دەکاتن ئەوجا پاش ئەوەی کە ئەتوو حەمد و سپاس خوای گەورەت کرد ئەوجا دوعا دەست پێ دەکاتن اینجا خوای پەروەردگار جوابی دوعایەکەت دەداتەوە یعنی لێرە گفتوگۆیەک ڕوو دەدا لە نێوان بەندە لەگەڵ خاڵقی جل جلاله. کەواتە لم يثبت مثل ذلك في شيء من القرآن. جێگیر نەبووە هاووێنەی سوڕەتی فاتیحە و بەو شێوەیە گفتوگۆکردنی بەندە لەگەڵ خاڵقی بەس لە فاتیحەی نەبی. لە قورئان هیچی تکە نەهاتیە ئیلا مەگەر چ فی خاتمە سورة البقرە ئیلا مەگەر لە کۆتایەکانی کۆتایی سورەتی بەقەرەی دوو ئاەتی کۆتایی سورەتی بەقەرەی ئەو کە ئەویش تایبەت کرایە بە ئومەتی محمد علیە الصلوة والسلام ئەو دوو ئایەتە آمن الرسول بما انزل الیه ئەو دوو ئایەتەش تایبەت کرایە لێ ئەوێش يجاب الدعاء بها كالدعاء الفاتحة چۆن دوعاکردن کاتێک کە فاتحەی دەخوێنی اهدنا الصراط المستقيم جواب دەدرێتەوە دوعاکە ئەوێن دەریش کە ئەو دوعانەی تێدایە دوعاکردن بەوە ئیوێن دەریش جواب دەدرێتەوە. ئینجا دەفەرمێ ئەبو هوڕەیڕە لە حەدیثە صحیحەکەی دەفەرمێ ڕەسوڵ الله علیه الصلاة والسلام فەرمووی من صلى صلاة لم يقرأ فيها بأم القرآن فهي خداج ثلاثا غير تمام يعني خداج خداج خداج. پێغەمبەری خوا علیه الصلاة والسلام فەرمی هەر کەسێک نوێژی بکا ئوم القورئانی تێدا نەخوێنی سوڕەتی فاتحەی تێدا نەخوێنی ئەو نوێژەوی خیداجە. خیداج چییە؟ یعنی ناقصە، یعنی نوێژەکەی تەواو نییە، غیر تمام، غیر تمام یعنی تەواو نییە نوێژی ئەو کەسەی. سێ جاران ڕسول الله علیه الصلاة والسلام دووبارەی کردەوە. ئینجا بە ئەبو هوڕەیڕەی گوترا انا نکون وراء الامام گوتیان کاکە ئەمە لە گوتیانە ئەبو هوڕەیڕەی ئێمە لە دوای ئیمام نوێژ دەکەین ئیمام فاتحەی دەخوێنی ئێمە لە پاش لە پشت ئیمامین چ بکەین فاتحەی بخوێنین نەخینین چ بکەین؟ فقال اقرأ بها في نفسك فەرمووی بە سەبری لە کنە خۆت بیخوێنە. یعنی ئەبو هوڕەیڕە وەسیەت دەکاتن کە فاتحە هەر بخوێندرێ لە باتیانە تۆزەک بە سەریعی و بە سەبری لە کنە لە ئەوەی دەنگی بەرز نەکاتەوە باشە وەکو بڵێ هەر ئەوتە دەنگی سەوتی لێوە بێتن هەر ئەوتە فەرمی بە ئەوە فاتحەکەی خۆی بخینی دەفەرمی فإني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول چونکە ئەم جەم لە پێغەمبەری بوو عليه الصلاة والسلام دەفەرمی ئیجا مەسەلەن لەو نوێژانەی کە بەدەنگە ئینسان دەتوانی مەسەلەن نوێژ عیشایە ئەگەر بە جەماعەت نەبوو سوننەت وایە سوڕەتی فاتیحەکەی بە دەنگ بخوێنیتن لە مارەی نوێژی دەکەی بە دەنگ بخوێنە نوێژی عیشا ئەوە مەغریبێ نوێژی بەیانی سوننەت وایە بە دەنگ بخوێندرێتن بەڵام کاتێک کە لە پشت ئیمامی بە جەماعەت نوێژی دەکەی کە ئیمام فاتیحەکەی دەخینی ئەتو دەڵێ بە کزی یعنی بە سەبری هەر ئەوەتەیە سەوتت بێ فاتحەکەی خۆت بخوێنە. فەرمووی لەبەرئەوەی گوێم لە پێغەمبەری بوو علیە الصلوة والسلام فەرمووی اللە جل جلالە دەفەرموێ قسمت الصلاة بینی وبین عبدی نصفین نوێژم دابەش کردووە لە نێوان خۆم و بەندەکەم لە بۆ دوو بەشان. ولعبدی ما سأل، وە لە بۆ بەندەکەشم ئەوە هەیە کە داوای دەکاتن. ئەوجە دێ فإذا قال العبد الحمد لله رب العالمین، ئەگەر بەندە گوتی الحمد لله رب العالمین، خوای گەورە دەفەرموێتن حمدنی عبدی، بەندەکەم حەمد و سوپاسی منی کرد. بەس لێرە یەک ملاحەزە دەرێ چ قەسەمت لە ئەوەکەی دەفەرموێ قەسەمت الصلاة، دەفەرمێ نوێژم دابەش کردیە، نافەرمێ فاتیحەم دابەش کردیە، سوڕەتی فاتیحە نوێژم دابەش کردیە. یعنی فاتیحە هەند گەورەیە، هەند گەورەیە وەکو ئەوی وابی خودی نوێژەکە بیتن. یعنی گەورەی فاتیحە بەستراوەتەوە بە تەواوی نوێژەکەی. سبحان الله. لێ قەسەمت الصلاة نەک قەسەمت الفاتحە. ئێ باسەکە باسی فاتیحەیە. ئینجا دەفەرمێتن، دەفەرمێ وإذا قال، ئەگەر بەندە گوتی کە گوتی الحمد لله رب العالمین، خوای گەورە دەفەرمێ حمدنی عبدی، جوابی دەداتەوە. بەندە دەرێ الرحمن الرحیم، الله جل جلاله دەفەرمێ ئەثنا علی عبدی، بەندەکەم ثەنای منی کرد. الله کاتێکە الله جوابی بەندەکەی دەداتەوە، اینجا ئەو بەندەیە دەفەرموێ مالکی یوم الدین، کە ئەوها دەفەرموێ الله جل جلاله دەفەرموێ مەجەدەنی عەبدی، بەندەکەم بە گەورەی دانام، تەمجیدی کردم، یعنی مەجد و شکۆی لە بۆ خوای پەروەردگار دانا. باشە وقال مرة، وجارك فرموي فوض إلي عبدي، يعني دیارە مەجەدەنی عەبدی یان فوض إلي عبدی، الله جل جلاله لەوانە دەفەرمێ کە بەندەکە وەکو بڵێ ڕووی لە خوای پەروەردگار کردووە. باشە کاتێک کە بەندە دەفەرموێ، بەندە دەڵێ إياك نعبد وإياك نستعين، پەروەردگار جواب دەداتەوە دەفەرموێتن هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل، ئەوە لە نێوان من و بەندەکەمە. إياك نعبد، بە تەنها تۆ دەپەرستم یا الله، و بە تەنها داوای هاوکاری لە تۆ دەکەم یا الله. دەفەرمێ کە بەندە ئەو ئاەتەی خوێندەوە، خوای پەروەردگار دەفەرمێ ئەوە وعد و بەڵێنێکە، ئەوە شتێکە لە نێوان خۆم و بەندەکەم، کە ئەگەر ئەوها جواب بداتەوە ئەوها بکە، ولعبدی ما سأل، بەندەم هەرچی داوا بکە دەیدەمێ، پێی دەبەخشم. جا فإذا قال، ئەگەر بەندە گوتی اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم، لای هەندێک لە زانان ئێرە ئاەتەکە غير المغضوب عليهم ولا الضالين، ئەو ئاەتەشکەیە. الله أعلم. دەفەرمێ قال هذا لعبدي ولعبدي ما سأل، دەفەرمێ ئەوە لە بۆ بەندەکەم بوو تەواو، و بەندەکەشم چ داوا بکە دەیدەم. کەواتە یعنی هەستت کرد گفتوگۆیە لە نێوان بەندە لەگەر خاڵق، کە ئەتو ئاەتێک دەخوێنیەوە خاڵق جواب دەدات. اینجا دەبینی کەسەکەیە خەڵکانەکەیە فاتحەکەیان بە سەریعی دەخینی، یعنی زمانی تێک جیر دەبی لە سەریعیان ئەوەندە بە سەریعی دەخینی. فسمى لنا ربنا هذه السورة العظيمة بالصلاة لعظمها. دەفەرمێ لەبەر پەروەردگار ناوی لەو سوورەتەی ناوە، لەو سوورەتە گەورەیە ناوی لێناوە نوێژ، لەبەر گەورەی سوورەتەکەی ئەو ناوی لێناوە. اینجا کاتێکە دەفەرمێ قەسەمت الصلاة بەینی وبەینە عەبدی نصفەینی، بەڕاستی ئەوە هو الفوز العظیم، بەڕاستی سەرکەوتنێکی گەورەیە. لێرە وشەکی بەکارهینایە فهذا لعمري، لێرە یعنی وشەکە وەکو کەسەکە بە گەورەدانان و ئەوەیە نەک سوێند خواردن بیتن، قەسەم نییە، وەکو قەسەم بەکار ناتن، وەکو شتێک بەکاردێ، یعنی ها بڵێ کورا ئەوە شتێکی ئەو هایە، یعنی بە گەورەدانانی بابەتەکەیە. باشە و فەزلێکی زۆر ڕوون و ئاشکرا و گەورەی هەیە. ئینجا قسەیەکی ئیبن ڕەجەب ڕەحمەتی خوای لێبی نەقل دەکات کە لە فەتح الباریدا هاتووە، دەفەرمێ. ابن ڕەجەب ڕەحمەتی خوای لێ بی دەفەرمێ لە فەتح الباری دەفەرمێ لە باسی ئەوەی کە باسی ئاەتەکانی سوڕەتی فاتحە تا ئەخیری دەفەرمێ فمن استشعر هذا في صلاته هەر کەسێک ئەو هەستەی لە بۆ دروست بی ئەو شعورەی بکە لە ناو نوێژدا واجبە لەسەری کە و هەروەها واجب دەبی لە بۆ ئەو کە دڵی ئامادە بیتن لە نێوان لە نێوان خۆی و خوای پەروەردگار کاتێک کە ئەو ڕاوەستاوە ئەو گفتوگۆی لەگەڵ خوای پەروەردگار دەکا یعنی واجب دەبی لەسەری کە دڵی ئامادە بکاتن لەو کاتی خشوعی هەبی بەرامبەر بە خوای پەروەردگار ئەدەبی هەبی لە ڕاوەستان ئەدەب لە بەرامبەر خوای پەروەردگار فلا يلتفت الى غيره بقلبه ولا ببدنه ئاوڕ نەداتەوە بە دڵی یان بە جەستەی یعنی بە جەستەی ڕوو لەولا و لەولا نەکە و فکری لەولا و لەولا نەبی بە دڵیشی فکر لەولا و لەولا نەکاتەوە یعنی ئەتووا هەست دەکەی وا گفتوگۆ لەگە ئەڵڵای دەکەی جل لە جەلال و لەگە خاڵق دەکەی کە هاتێ ناو ئێرە واجب دەبی بۆ دڵەوە ئاگات لێبیتن دڵت لا نەکەوی لە بۆ لایتکە ئەوە گفتوگۆیە لەگەڵ خوای پەروەردگار دەیکەی اینجا دەفەرمێتن ولا يعبث خۆی مەشغوڵ نەکە بەولا و بەولا کاکە ئەتوو لە بەرامبەر خوای پەروەردگار ڕاوەستای وهو واقف بین یدیه ئەتوو لە بەرامبەر خوای پەروەردگار ڕاوەستای ولا یبصق امامه کورە نەکا ئەو کەسە تف لە بەرەو ڕووی بکاتن ها پێشترش باسمان کرد لە نەهیەکان تفکردن لە بەرەو ڕوو بەڵغەمە تفە کابرا ڕوو بکاتە لای پێش نەکەی ئەتوو لە بەرامبەر خوای پەروەردیگاری گفتوگۆی لەگەڵ دەکەی دەفەرمێ، فیصیر فی عبادته فی مقام الاحسان، ئەوجا وای لێ دێ ئەو کابرایە دەڕوا دەڕوا هەتاوەکو لە بەندایەتیەکەی دەگەیشتە مەقامی ئیحسان. ئیحسان چ بوو؟ یعبد اللە کانه یراه، خوای گەورە بپەرستی وەکو ئەوەی دەیبینی. ها ئەوەی لە دەفەرمێ کما فسر النبی صلی اللە علیه وسلم الاحسان بذلک فی سؤال جبریل علیه السلام له، کاتێک کە جبریل پرسیاری لە پێغەمبەری خوا دەکا علیه الصلوة والسلام لە حەدیثەکەی جبریل لەوێندەر کە ئەو پرسیار دەکا ڕەسوڵ اللە علیە الصلوة والسلام جوابی دەداتەوە تەفسیری دەکە و شی دەکاتەوە کە ئیحسان چییە ئەن تعبد اللە کأنک تراه فإن لم تكن تراه فإنه یراک یعنی ئەوە دەگەی ئەو مەرتەبەیە کە ئەتوو تەشبیه نەبوو وەکەوەی کە خوای گەورە دەبینی چەند بە ئەدەبی ڕاستە ئەتوو خوای گەورە نابینی بەڵام خوای گەورە خۆ ئەتوو دەبینی کەواتە لە نوێژ ئەو ئەدەبەت لە بۆ دروست دەبی زۆر بە جوانی ئیبن ڕەجەب باسی ئەو بابەتەی دەکە اینجا دەفەرمێ ئیمامی ئەوە دەفەرمێ عەبدوڵای کوڕی ئیمامی عومەر ئیبن عومەر دەفەرمێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەستی لەسەر شانی داناوە یان جەستەی هەندێک گرتووە باشە دەستی لێداوە فەرموویەتی چ؟ اعبد فەرمووی اعبد اللە کانک تراه فەرمووی خوای گەورە بپەرستە وەک چۆن ئەوەی کە دەیبینی. سبحان اللە دەرێ عەبدوڵای کوڕی ئیمامی عومەر ئەوەی زۆر بە دڵەوە وەرگرت باشە ئەو وەسیەتەی وەرگرت وەلام و کردەوەکانیشی هەوڵیدا ڕەنگ بداتەوە لەبەر هەندێ عوروەی کوڕی زوبێر ئەو کاتێک کە لە تەواف بوون لەگەر ئیبن عومەری لە تەواف بوون عوروە داخوازی کچەکەی ئیمامی عومەر ئەوە کچەکەی عەبدوڵای کرد عەبدوڵای کوڕی ئیمامی عومەر ناوی سەودە بوو عروە داوای لێکرد کە کچەکەی خۆی بداتێ داخوازی کرد سبحان الله عەبدوڵای کوڕی ئیمامی عومەر دەفەرمێ فسکت فسکت ابن عمر ابن عمر بێدەنگ بوو جوابی نەداوە دەفەرمی پاش ئەوەی کە بەڕێکەتن لە بۆ مەدینەی ابن عمر عزری لە بۆ عروەی هیناوە پێی گۆکە ئەمن بێدەنگ بووم بمبورە چکە چ بأننا كنا في الطواف چکە ئەمە لە تەواف بووین دەڵێ لە تەوافیش ئەتوو دەبی تەخەیول بکەی خەیاڵ بکەی کە خوای پەروەردگار لە پێشمانە لە بەرامبەرمانە ئینجا دەفەرمێتن وە خوای پەروەردگارش هەواڵی داینێ بە نێزیکی بەندە لێی بەندە کە خوای پەروەردگار چەند نێزیک دەبتەوە لە بەندەکەی ئەو کاتەی کە داوای لێ دەکاتن کە جوابی دەداتەوە خوای گەورە چەند لێی نێزیکە وإذا سألك عبادی عني فإني قریب. بە تەئکید ئەمن لێی نێزیکم، اجیب دعوة الداع اذا دعان. سبحان اللە یەعنی دەڵێ تەماشا ابن عمر کو تێگەیشتێ تەواف دەکە و دوعای دەکاتن یعنی دەڵێ کاتێک کە دوعای دەکەم خوای گەورە فإنی قریب دەفەرمێ ئەمن لێتان نێزیکم ئەو خوای گەورە زۆر لێم نێزیکە ئەدەبەن لە بەرامبەر ئەوەی کە خوای گەورە لێمان نێزیکە لەناو عیبادەتەکە ئەوە قسەی لەگەڵ کردیە و داوای لێ کردیە لە کاتی تەواف جوابی نەدایتەوە فەرمووی لەبەرئەوەی خوای پەروەردگار لێمان نزیکە. تخوا چەند کەسمان هەیە لە تەوافە و خەریکی ڕسم گرتنیە، لە تەوافە و خەریکی ئەولا ئەولا و خەریکی قسەکردن و خەریکی نازانم چییە. ئەجەوە تەواف ئەدی ئەوەی کە کابرا لە مارێ و لە عیبادەتەکە و لە ئەوەی و هەر ئاگای لە خۆی نییە. سبحان اللە تێگەشتنی ئەو پیاوە بەڕێزانە. ئینجا دەفەرمێ ومن مقاصد هذا التکرار، ئەدی باشە سوڕەتی فاتیحە لە هەموو ڕکعاتەکیدا هەیە، هەموو ڕکعاتەکی نوێژێ ڕکعات نییە سوڕەتی فاتیحەی تێدا نەخوێنی، هەر هەموو ڕکعاتەکانی نوێژ کە ئەتوو دەکەی ئیلا دەبی فاتیحەی تێدا. باشە چییە؟ ومن مقاصد هذا التکرار، باش چ مەبەستەکی تێدا هەیە ئەمن هەموو ڕکعاتەکی ئەو فاتیحەی بخوێنم؟ أن العبد يطالع نعمة الله تعالی، ئەو بەندەیە یەعنی سەیرکردنی نیعمەتەکانی خوای پەروەردیگار، بەبیرهینانەوەی نیعمەتەکانی خوای پەروەردیگار کە خوای پەروەردگار چ نیعمەتێکی لەگەڵ کردووە. دەفەرمێ هل أدى شكر النعمة أم لا، ئایا ئەو بەندەیە توانیویەتی سوپاسی ئەو نیعمەتە بکە یان نا؟ تەماشا ئیبن ڕەجەب جوابی ئەو پرسیارەش دەداتەوە کە ئایا بەندە توانیویەتی سوپاسی ئەو نیعمەتە بکە یان نا. ئیبن ڕەجەب ڕەحمەت خوای لێ بێ دەفەرمێ وقد يتولد الحياء من الله من مطالعة النعمة نعمه. دەفەرمێ حەیا و شەرم لە خوای پەروەردگار لەوە دروست دەبیتن ئینسان ئەو نیعمەتانەی اللە جل جلالە کە دێتە پێش چاوی و بە بیری دێتەوە و ئەو نیعمەتانە دەزانیتن و بە گەورەی دەزانی و بە گرنگی دەزانی دەفەرمی ئەوە وای لێ دەکاتن یعنی تەمەشا دەکە ئەو کەمتەرخەمی هەیە لە سوپاسکردن لە بەرامبەر ئەو نیعمەتانە لێ دەفەرمی هەر بەندەیەک فإذا سلب العبد الحياء المكتسب والغريزي لم يبقى له ما يمنعه من ارتكاب القبيح والأخلاق الدنية فصار كأنه لا إيمان له. دەفەرمێ ئەگەر بەندەک سلب لێ وەرگیراوە لە قورئانش هەیە ئەو وشەیە وإن يسلبك الذباب وەنیا والله أعلم ئاتەکە ها ئەگەر مێشەکە ئەوەی وەرگرتەوە شتەکی وەرگرت باش ئەگەر بەندە ئەو حەیایەی لێ وەرگیراوە لێی داڕنا پێوە نمە المکتسب والغریزی مکتسب چییە؟ ئەوەیە بەخۆی دروستی دەکا مکتسب مەسەلەن ئەمن دەنگم خۆش نییە لە قورئان خوێندنێ هەوڵ دەدەم دەورەی دەکەم دەچمە کن مامۆستایان زۆر دەخینمەوە تەقلیدی ئەوانە دەکەمەوە هەتا دەنگم خۆش بی ئەو پێی دەگوترێ مکتسب ئەدی غەریزی چییە؟ ئەوەیە لە ئەسڵی خۆم هەر بە منداڵی هەر لەدایک بوومە لۆ خۆم سەوتم خۆش بووە لە قورئان خوێندنێ یعنی هیچ ماندبوونم نەکرد هەر لۆ خۆم سەوتم خۆش بووە ئەوە پێی دەگوترێ غەریزی یعنی ئەوە مکتەسەب و غەریزی ئەوجە کابرا ئەو حەیایە ها دەبینی کابرا هەیە مەسەلەن لە ئەسڵدا ئینسانێکی بەدین نییە بەس هەوڵ دەدا بە عیبادەت و بە دوعا و بە پاڕانەوە و بە خێر و بە زکر و ئینسانێکی باش هەندێکیش هەیە سبحان الله هەر لە خۆی تەبعی دینداری پێوەیە هەر لە منداڵیەوە تەبعەکی دینداری پێوەیە ئەوها باشە دەفەرمێ ئەگەر ئەو بەندەی ئەو حەیای لێ لێستێندراوە ئەو کاتی هیچ شتێک ڕێگری لێ نابێت کە ئەو کابرا خەریکی خراپە و خەریکی تاوان و ئەوانە بیتن خەریکی ئەخلاقە دەنیە یعنی نزم ئەخلاقی نزم بیتەوە باشە وەچی ئەوەی لێ دێ کە ئەو کەسە هەر ئیمانی نەبی یعنی هەندە کە شەرم و حەیای نەما بەرامبەر بە خوای پەروەردگار ئەوجا وەچ کابرایەکی لێ دێ کە ئیمان و باوەڕی نەبیتن دەشبینین مەسەلەن زۆر جار وێ دەرێ کاکە وەڵی لە پشت مەلای نوێژی دەکاتن کە چی تەمەشاکە ها ئەوە ئەو ئەخلاقتی ئەوها دەکە و ئەوها دەکات یعنی ڕاستە ئەوە نوێژەکان دەکە عیبادەتەکان دەکە بەس ئەو شەرمەی نییە لە خوای پەروەردگار لێ ئەوها دەفەرمێ لا يستطيع إحصاء النعم ئینسان ناتوانانی دەڵێ ولا شك أن المرء لا يستطيع إحصاء النعم. هیچ گومانی تێدا نیە مرۆڤ ناتوانێت نیعمەتەکان بژمێری، ئەوجە چ جای بێتن حەقی بداتن بە تەواوەتی سوپاسی بکاتن، سوپاسی نیعمەتەکان بکاتن، ناتوانانی بە دڵنیاییەوە. لێ ژیانی ئەو کەسەی بین الخوف والرجاء، لە بینی خەوف و ڕەجاء دەبێ، وەکو خوای گەورەش دەفەرمێ أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه. و ژیانیشی لە بەینی حوب و تذلل للە دەبیتن، واتە خۆشویستن و زەلیل کردن، خۆ زەلیل کردن لە بۆ خوای پەروەردگار. وهذه هی العبودیە، ئەوە پێی دەگۆترێ بەندایەتی. بەندایەتی چییە؟ حب الکامل وذل التام، خۆشویستنێکی تەواو لە بۆ خوای پەروەردگار و زەلیلیەکی ڕێک تەواویەتی لە بۆ اللە جل جلاله. دەفەرمێ هو من مقاصد قوله تعالی، ئەوەش لە مەبەستەکانی وتەی خوای پەروەردگارە کە دەفەرمێ ایاک نعبد و ایاک نستعین. چوارەم لە فەزیلەکانی سوڕەتی فاتیحەی چیە؟ انها متضمنە لمقاصد الكتب المنزلە من السماء كلها. دەفەرمێ کۆکەرەوەیە، متضمنە، یەعنی هەمووی تێدا هەیە، هەمووی مەبەستی کتابەکانی پێشتر، کتێبە ئاسمانیەکان، هەر هەموو کتێبە ئاسمانیەکان کە دابەزیە، ئەوە سوڕەتی فاتیحە یەعنی کۆکەرەوەی هەر هەمووی، مانای هەر هەموویانە، کۆکەرەوەی مانای هەر هەموویانە. وەکو ابن ئەبو حاتم، ابن ئەبو حاتم بە سەنەدێک لە حەسەنەوە کە حەسەن دەفەرموێتن ڕەزا و ڕەحمەتی خوای لێبی، ڕەحمەت خوای پەروەردگاری لێبی، دەفەرمێتن أنزل الله سبحانه 400 كتب كتاب وأربع كتب. دەفەرمێ خوای پەروەردگار 404 کتێبی دابەزاندووە، جمع في أربع كتب، کۆی کردیتەوە في أربعة كتب، لە چوار کتابان هەر 404ەکەی کۆ کردیتەوە. چیان ئەو چار کتابە؟ تەوڕات و ئینجیل و زەبور و قورئان. دەفەرمێ و هەمووشی هەر سێ چیتکەشی لە قورئانێ کۆ کردیتەوە. یعنی مانای هەر سێ چیتکە، یعنی با بڵێن تەوڕات و ئینجیل و زەبور لە قورئانێ کۆ کردیتەوە. ئەوە حەدیثی کەشمان هەیە کە باسی ئەوەی دەکاتن لە قورئانێ کۆ کرایتەوە. پێغەمبەر عەلەیهی سڵات وسلام دەفەرمێ وجمع القرآن في المفصل، قورئانیشی هەموو لە مفصلەکان کۆ کردیتەوە، چونکە ئەمە طیوالما هەیە، سوڕەتە درێژەکانما هەیە، بەقەڕە و ئالی عیمران و ئەوانەما هەیە، اینجا مفصلەکانمان هەیە، مقەسەرما ئەوەی کورتەکانما هەیە، ئەیجا سوڕەتە مفصلەکان لەوان کۆکرایتەوە قورئان. و هەموو مانای مفصلیش لە چ کۆکرایتەوە؟ لە سوڕەتی فاتحە کۆکرایتەوە. هەموو مانای فاتحەش لەو ئایەتە کۆکرایتەوە إیاک نعبد و إیاک نستعین. دەڵێ ئەوەش شاهێدی بۆ دەدە کە ناوەکەی چییە؟ ئوم الکتابە، دایکی کتابەکانە بەخۆی. الکتاب قورئان، بەڵام هەموو کتابەکانی دیکەش، چونکە أم الشيء أصله، ئەسڵی شتەکەی پێی دەگوترێ ئوم، ئەوەی کە کۆکەرەوەی ئەو شتەیە کە قورئانە. لێ خوای پەروەردگار کاتێک کە پێغەمبەرانی ڕەوانە کردووە، کتابەکانی ناردۆتەوە خوارەوە و نازلی کردووە لە بۆ دروست کراوەکان، لە بۆ چییە؟ إلى معرفته وتوحيده في العبادة، تا بیناسن و بە تاک پەرستنی اللە جل جلالە و دانانی لە بەندایەتی کردن، خۆشویستنی لێک نزیک بوونەوەی، لێ نزیک بوونەوەی، ڕووتێکردن و پاڕانەوە لە اللە جل جلالە. کەواتە خۆشبەختی بەندە نایەتن و سەرکەوتن نایەتن ئیلا بەوەی نەبێتن کە ئەو مەبەستانە بەجێ بێنیتن کە هەیە. دەفەرمێ وسورة الفاتحة مشتملة أو مشتملة على مقاصد ذلك كل. دەفەرمی سورەتی فاتحە یعنی تێیدا هەیە و کۆکەرەوەیە لە هەموو ئەو مەبەستانە، هەموو مەبەستەکانی باشە کە هەیە. چونکە یعنی مەبەستی چی ئەوانەی کە هەیە ئەو بەندایەتیانە؟ دەڵێ. هەرسێ ناوەکەی خوای پەروەردگار یان هەرسێ با بڵێن ئەوەی کە پاڕانەوەی لە خوای پەروەردگار ناوەکانی اللە جل جلالە وهی اللە الرب الرحمن هەرسێکیان لە سوڕەتی فاتحە هەیە هەرسێکیان باشە بنيت السورة على الألوهية والربوبية والأسماء والرحمة باشە یعنی ئەو سوڕەتە بنیادرایە لەسەر چ لەسەر ئولوهیەت ئیلاهی پەروەردیگاریەتی ڕەب یعنی خودا پەروەردەکاری باشە ئەجا ئەسما و ڕەحمە ناوەکەی و ڕەحمیەتی خی پەروەردگار لە چ کاکە لە ئیاکە نەعبدو لە ئیاکە نەعبدوی کە تەنها تۆ دەپەرستن یا اللە مبنی علی الالوهیە مبنیە لەسەر ئولوهیەت ئیاکە نەعبدو یعنی خوایە ئەمە بەس تۆ دەپەرستین و ئیاکە نەستەعین ئەدی ئیاکە نەستەعین مەبنیە لەسەر چ ڕبوبیەت ئەمە ناڵێن تەوحید سێ جۆرە ئەوەش تقریبا هەر سێ جۆرەکەی تەوحیدی تێدا کۆبیتەوە. ئەدی طلب الهدایە کاتێ تو نار اهدنا الصراط المستقیم ئەوەش مەبنیە لەسەر ڕەحمەت و وحەمد سوپاسگوزاری خوای پەروەردگار. کەواتە يتضمن الأمور الثلاثة فهو تعالى محمود على ألوهيته وربوبيته وأسمائه ورحمته هەرسێک لە بابەتەکەی تێدا هەیە باش اینجا دێتە سەر فضيلة الخامسة أن سورة الفاتحة شفاء من كل داء سورة فاتحة شفاء لبو همو با بڵێن دەردێک هەموو نەخۆشیەک فهي شافية من أمراض القلبية شفادەرە لە نەخۆشیەکانی دڵ و ئەوەی با بڵێن نەخۆشیەکانی جەستە باشە سڕی ژەوەی چییە؟ نهێنی ئەوەش چییە؟ أن القرآن كله شفاء عام قورئان هەر هەمووی شیفایە و گشتیە شیفایەکەی شیفایە لە بۆ ئەوەی دەردەکانی دڵ وەکو نەزانی و گومان و شک و یعنی شیفایە لە بۆ ئەوانە وەک خوای گەورە دەفەرمێ یا ایها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور لما في الصدور باشە شیفایە لە بۆ هەموو ئەوەی لە سینەدا هەیە شیفاشە لە بۆ ئەوەی دەردەکانی جەستەی وەک خوای گەورە وەصفی کردیە بە گشتی بأنه شفاء مطلق شفایە بە گشتی وەکو ها ئەو تە الله جل جلاله دەفەرمێ قل هو للذين آمنوا هدى وشفاء ئەلێرە شفاء نەکیرەیە یعنی لە بۆ هەموو شتێک شیفا هەموو شتێک باشە ئەو جارە وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ها شفاء يعني لێرەش نەگوترا شفا لە بۆ چی شفاء کەواتە لە بۆ هەموو شتەکان شیفایە. ئەوجە دەڵێ ئەو مینەی کە وننزل من القرآن لێرە مینەکە لە بۆ تەبعیض نییە یعنی بەشێک لە قورئان نا بەشێک لە قورئان نا لە بۆ جنسە یعنی هەموو قورئان هەموو قورئان شیفای تێدا هەیە کەواتە فالقرآن كله شفاء قورئان هەمووی شفا والفاتحة أعظم سورة فيه فاتحەش گەورەترین سوڕەتە کە تێیدا هەیە باشە. لێ دەفەرمێ بە بەردەوام ئەوانەی کە با بڵن عابدەکان و عاریفەکان و لە خواترسەکان و ئەوانە تەداویان کردێ بە ئەوەی سوڕەتی فاتحە یعنی وەکو بڵێ وەکو دەرمان بەکاریان هێناوە سوڕەتی فاتحە نابینی کابراەک. جێکی دێشیتن، سەری دێشی، ئازاری هەیە لە جەستەی لە شوێنێک، حەتا ئەو سەحابانە کە گەورەی قەومەکەی یەک لە قەومەکان مار پێوە دابوو یان دووپشک بوو، هاتن سوڕەتی فاتحەیان لەسەر خین شفای خوای گەورە شفای لە بۆ هینا. یعنی لە بۆ هەموو ئەوانە سوڕەتی فاتحە دەخوێندرێ و ئیستفادەی خۆی هەیە و بە دڵنیاییشەوە پێچارەسەر بووە و زۆریش نمونەمان هەیە، زۆر نمونەمان لەسەر ئەو بابەتە هەیە. سوڕەتی فاتحە بخوێنە ئەگەر کەسێک منداڵێک خەوی لێ ناکەویتن، کەسەکە خەوی لێ دەزڕێ، ئینسانەکە نەخۆشە، جەستەی بریندارە، هەر شتەکە سوڕەت فاتحەی لەسەر بخینە ئینشاءاللە زۆر ئیسفادەی دەبی. الفضيلة السادسة، فضيلەی شەشەم چییە؟ إن قراءة الفاتحة يحصل بها كمال الصلاة وقبولها. خوێندنی سوڕەتی فاتحە وە دەکا نوێژەکە تەواو بی و قبوڵ بکرێتن، بدونها تكون الصلاة خداعا خداجا، بەبێ فاتحە نوێژەکەت ناتەواوە، ناقصة غير تمام، تەواو نییە و قبوڵ نابیتن بەبێ فاتحە. و الفضيلة السابعة، فەزیلەی حەفتەمیش چییە؟ إنها نور وسرور وبشارة، ڕۆناکی و دڵخۆشی و مژدەدەرە سوڕەتی فاتحە. و فضيلة الثامنة، فەزیلەی هەشتەمیش إنها تنمي في القلب القدرة على التحمل تكاليف الدين. ئەوە وە دەکاتن سوڕەتی فاتحە ئەوە لە دڵت گەشە دەکاتن کە تەنمی یعنی گەشەکردن، باشە هێزی ئەوە تحملکردن لەسەر ئەو شتانەی کە دین لەسەر دادەنێ، ئەو تەکلیفانەی کە دین لەسەر دادەنێتن لە کارەکان و لە ئەو شتانەی کە تروکات، ئەو شتانەی کە تەرکی دەکەی وازی لێدەینی، یعنی هەست دەکەی سوڕەتی فاتحە قووەتەکت دەداتێ لەسەر جێگیربوون لەسەر ئەو دینەی، چونکە خوای گەورەت پێ دەناسێنی زیاتر گفتوگۆ لەگەڵ خوای پەروەردگار. الفضيلة التاسعة إنها تشمل على ركائز العبودية القلبية والتوحيد لله. دەفەرمێ ئەوە وە دەکاتن زیاتر ئینسان تەرکیز لەسەر بەندایەتیە دڵیەکان، یعنی ئەوەی کە خشوعە و یعنی زیاتر ملکەتیە و زیاتر خۆشویستن و خۆشویستنی خوای پەروەردگار، هەموو ئەو شتانە تەوحید لە دڵی ئەو ئینسانەی جێگیر دەکاتن سوڕەتی فاتحە و گشتگیریەتی مەوضوعات الدین، بابەتەکانی دین بە گشتی، یعنی ئەوەت لە دڵ جێگیر دەکاتن و بە قوەتت دەکا و زیاتر تەرکیز لەسەر ئەو بابەتانە بکەیەوە. ئەوە نۆ فەزڵ بوو لە فەزڵەکانی سوڕەتی فاتحە کە شێخ باسی دەکە. ئینجا دێتە سەر بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین لە لاپەڕە نۆتویەکە. إن شاء الله خوای گەورە تەمەن بدا لە دانیشتنێکی تر باسی ئەو دەکەین. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت استغفرك وأتوب إليك.